لەو کۆبوونەوەدا وێڕای باز لە چۆنیەتی بەڕێوەچوونی هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەران عێراق داوا کرا کوردەکان بە شێوەیەکی چالاکانە تێیدا بەشدار بن و دەنگ بدەن. ئێمە کوپار دیموکراتی کوردستانێکی حەوت بەردەوامین لە پرۆسەی هاندانی خەڵکی خۆمان بۆ دەنگدان بە لەستی 2013. ئێمە بە جارێکی تر بەشتێکی زۆر گرنگ و سەرەکی دەزانین، بە واجبێکی نیشتیمانی دەزانین کە لێرە ئەمە کوردی دەروێ وڵات دەنگ بدەین، دەنگ بدەن بە لیستی 2013. لیستی 2013 لیستی کورداتی و خەبات و بەرخودان، لیستی پێشکەوتنە، لیستی ئاوادانکردنە، لیستی بارزانی نەمرە، لیستی مەسعود بارزانیە، لیستی پاشەڕۆژێکی باشتر بە هەموو گەلی کوردستان، لیستی تەناهی و دیموکراسی و ئازادیە. دەنگدەران پێیان وایە کە بەشداری کردن لەو هەڵبژاردنەدا پرسی کورد لە عێراقی نوێدا بەرەو پێش دەبات. منطقی موسل زۆر حساسە، ئەم دخوازین خەڵکی مە شنگار ئەم هێوی دارین بجورئا چنە دەنگدانی ژینامێر هەچێ 16 ساڵی و سەرە هەمی هەتا پیرە مێر بل پشتا خۆ بکەن و ببەنە دەنگدانێ. ئەڤڕۆ دەنگدان ئەکبەر نیداڵەش مەرە و سەرکەوتنە و ئینشاءاللە سەرکەوتن بۆ ملەتی کوردستان هەمی. ئەبی مەلا مستەفای بەرزانی لە بیر نەکەن، ئەگەر خەباتی ئەو نەبووایە ئێمە ئەمڕۆ بەم حوریەتە نەگەیشتین و ئەمانە. طبعا خانەقینیش عینی چیش، من لە خۆم لە عەشیرەتی ئەرکەوازیەم، ئێمە جاران علی بەگ عیسامان هەبوو کە ڕئیسی عەشیرەتمان بوو، کە هاتە ناو شار 200 پێشمەرگەی پارتی لەگەڵیا بوو، بە خۆیشی مەسئولی پارتی بوو، خەسارەتیان لە حکوومەتیاندا بەخلال دەدەقە و چوونە دەرەوە. خانەقین پارتیە و خانەقین بە ئاڵەی زەرد و بە ئاڵەی کوردستان ئیشەڵا دەباتەوە و سەربەرز دەبیتن لە ژیر ئاڵی 2030. لەبەرەوەی لیستی 2013 لیستێکە هەموو هیوا ئاواتەکانی ملیەتەکەمان دێنێتە دی. جەنابی سەرۆک بارزانی هەمیشە داکۆکی لە سەر مافی سەربەخۆیی کوردستان کردوتەوە لە چەندین وتار و دیمانەدا بە دوور و درێژی بازی کردەوە کە گەلی کورد گەلێکە خاوەنی مێژوویە، خاوەنی خاکە، خاوەنی خەباتێکی دیرۆکی دوور و درێژە، خاوەنی دەیان و سەدان هەزار شەهیدە. دەبارە ئەمریکا ئەم کورد ئەم هەمیدی دەنگی خۆ دەینە 2013، چونکی بقوەتە 2013 کورد نوکە سەرفرازە و ڕێبازێکی تازەیە هەی و سەر ڕێبازە بەرزانی ئەوێ چی؟ هیویدارم هەمی چەند دەنگدانی تاریخ ئەمە و هەمی ئەمە سەرلیستە پارتیە و هیویدارین کوردستان بتە دەولەت سەر ڕێکە بەرزانی نەمر سەر ڕێکە پارتی هەر بژیت پارتی. ئیویدارمش خەڵکی مە ئەڤێل ئەمریکا دژیتن دەنگی خۆ بدەت لیستە پارتی دیموکراتی کوردستان گو لیستە پێشکەوتنی و سەرکەوتنی بۆ گەلی کورد و چاکی و ئاوادانی بۆ کوردستان و هەمی عێراقی. بۆ کوردەکانی ئەمریکا زۆر گرنگە کە دەنگ بن ئەو کەسانی کە لە منطقەی کوردستانن، یعنی لەو سێ شارە ڕئیسیە کە سلێمانی و هەولێر و کەرکووک و دهۆک و هەروەها ئەوانەی لە منطقە دابراوەکانن وەکو منطقەی موسڵ و منطقەی خانەقین، هەروە هیوادارین هەموو دەنگ بن. ئەوانەی کە لە ئەمریکان هیوادارین هەمویان دەنگ بن بۆ لیستەی 2013 و هیوادارین هەموو بە خەباتی بەرزانی بەردەوام بین بۆ ئەوەی پێشکەوێ کوردستان بەرەو پێشەوانە ئینشاڵا، و هیوادارین هەموو سەرکەوتوو بین. ئاماژەکان ئەوە دەردەخەن کە ڕەوەندی کوردی لە ماوەی ڕۆژانی داهاتوودا چالاکانە بەشداری هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراقی فیدرال دەکات و ئەمەش هەنگاوێکە بۆ ئەوەی دەنگ و ڕەنگی کورد لە بازنەی دەسەڵاتی ناوەندیدا کاڵ نەبێتەوە. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن.